پشتی 11 سالان مالباتا که جروج آوای کردستان بریاره داده که جهری ما کردستان وگره روجافا لی دما کد چه سر سینور سیمالکا و پیشابور ریج بو بیای ماله زلام ماله نایداین که بچه روجافا یعنی نکاره ده پیشابور سیمال کاره در باسی روجافا ببه جبر کو اقامه یاوی فرمی بویه یعنی بریا بالا فری هاتیه وی داره و غرامل سر اقامه یاوی هبویه مالبات در باس یعنی زاروکن وی خانماوی در باسی روجافا دبن لی او ودگره وی داره نه نچار بویه لور بمینه لولیر دمینه جیتنه لی بمینه لکولانا لجادهان دمینه به پرم مایه زاروکوشن در باسی روجافا بونه او بتنل وی داره مایه نزانی چاوا جیانا خواه در باس بکه پروگراما بر پرسیار ایرو اف مجار شو پاند مجی خواستون بزانه بن که حال وی کسی چیه بەڵێستا ئێمە لەسەر شەقامی 100 مەتری هەولێرین و بە دیاریکراوی لە نزیک گەڕەکی باداوەین ماوەی زیاتر لە 2 مانگە هاونیشتیمانیەکی خەڵکی ڕۆژاوای کوردستان کە خەڵکی ڕاقایە تەمەنی 6 ساڵە دوایێک کە ماڕ و منداڵەکەی گەڕاونەتەوە ڕۆژاوای کوردستانەوە ئەویش ویستێتی بگەڕێتەوە بەڵام کە چۆتە سەر سنوور پێیان وتووە ئیقامەکەت کارتی نشینکەت بەسەر چووە غرامەی لەسرە بۆی گەڕاندوانێتەوە و خۆی دەڵێت 500 زای لەسرە بۆیە بۆتە هۆکارەوەی کە ئەو لەگەڵ منداڵەکانی نەچێتەوە لە کاتی گەڕانەوەی بۆ هەولێر ماوەی زیاتر لە 2 مانگە لەسەر شەقام دەمێنێتەوە لەسەر باخچەکانی نێوان شەقامەکان و لە نێوە دوکان و شانەی کە خەڵ لێرە یارمەتی دەدەن من دەبێت لەگەڵ مامی ئیسماعیل قسەم مامی ئیسماعیل عوسمانە ناوی مامی ئیسماعیل دەتوانێت پێم بڵێ تول بۆ لێرە دەمێنێەوە مال نییە وەڵڵا مال نییە مالە من نییە باشە تو عائلتە زارۆکێت تەلکێرێنەنەها نەچووری تو بۆ گەلوانە ڕۆشتی ئەچوومە حدود گو 5,000 تایاتی ناردی بەگەڕانم شڵت کرد وێرێ شۆڕ ناکەم وەڵڵا دانی چیمە خێرە هەرکی عیزی بمە باشە زارۆکێت تازە گەیشتینە سووریە گەیشتینە ڕقا تەلەفۆناتان ناکەن ناوەڵڵا تێبوون ناکەرن تێبوون نییە نە شەبەکە هەیە نە ڕقای مۆنجە من نییە حاڵێتە چاوە لێرێ والله حالة البنية حالة بشغل كمان بشفشار دايبرة أو أبداً صارة والله بەریژی تو نەجارێت کرد أجي نجار سوپاس بەڵێ یان ئێمە مامی ئیسماعیل جاوا دەکات هەرچۆنێک بێت هاوکاری بکرێت بۆی بگەڕێتەوە نێو ماڵ و منداڵەکەی خۆی لە ڕۆژاوای کوردستان ئەمە 11 ساڵە لێرەیە 2 مانگە ماڵ و منداڵەکەی گەڕاونەتەوە ئەویش ماوەتەوە